روژکا وەکو ئیرۆدا لە سێزدەی ئەدارە ساڵە 1992 خەلکێ قەزا شێخانژی وەکو هەموو باژێر و باژێرکردنییان کوردستانی ئێدی زوڵم و زۆرداریە ڕژێما بەعس و تەعریبکردن قەبول نەکردن. ئەو بووکو بە پشتوانیان مەفرەزە و ڕێکخستنی نەهێنین ئێکەتیان نیشتیمانیە کوردستانی خەلکێ وێ قەزایە بە هەموو پێکهاتەن خۆڤە ڕاپەڕنی لە دژی ڕژێما بەعسا گۆر بە گۆر ئەنجامدان و ئەف باژێرە ژە بەعس و فاشستا پاقشکردن. نەهاژی پشتی 28 ساڵێن ڕاپەڕینی خەلکێ وێ قەزایێ دەخوازش هەموو لایەنین سیاسین هەرێمە دەکەن کو هەموو ناکۆکین خۆب دەنە لایەکی و دەستکەفتێن ڕاپەڕینێ بپارێزن. داکوجارەکەدن ژە هەر هۆکارەکەی هەبێت خەلکێ کوردستانێ کو بخوینە خۆ و باژێڕن خۆ ئازادکرینە نەکەمنەت بن زوڵم و زۆرداریە چ ڕژێمێندندا و نەبنە قوربانی. شێرۆخدر کورسا نیوز، قەزا شێخان.